سڵاوو لێبێت، ناوچە گەشتیارییەکانی سنووری پارێزگای هەڵەبجە چۆن بۆتە خەمی یەکێتییەکان و ئەو خزمەتگوزاریانەی کە کراوە لە چ ناوچەیەک کراون؟ دیارە لە هەڵەبجە 36 ناوچەی گەشتیاری هەیە، لە هەڵەبجە شوێنی زۆر زۆرتر هەیە بکرێتە شوێنی گەشتیاری، بەڵام دیارە کۆمەڵێ ئاستەنگ هەیە تا ئێستا ئەو شوێنانە نەکراونەتە شوێنی گەشتیاری. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی گەشتوگوزاری هەڵەبجەش هاوبەش لەگەڵ ئەوەشا کە ئێمە ئەندام و لایەنگری یەکێتیی نیشتمانیی کوردستانین و کادری ئەو حیزبەین، خەمی هەموو پارێزگای هەڵەبجەمانە لە هەموو ڕووێکەوە، بە تایبەت لە بواری گەشتیاری کە ئێمە لە بواری گەشتیاریا ئیشەکەین، دیارە گرنگییەک و تایبەتمەندییەکی خۆی هەیە کەرتی گەشتوگوزار لە لای یەکێتی و بە تایبەت لە لای بەڕێز کاک قوباد جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە ئێستا ئەو بە پڕۆژەیەکی ناوازە کە پڕۆژەی گەشتوکاڵە تەبەنی کەرتی کشتوکاڵ و گەشتوگوزاری کردووە و بۆ ئەم پڕۆژەیەش یەکێکە لە پڕۆژە ستراتیجە زۆر باشەکان کە وای کردووە سەرنجی گەشتیاران ڕابکێشێ ئەتوانم بڵێم خزمەتێکی باشیشی بە پارێزگای هەڵەبجە کردووە و کۆمەڵێک پڕۆژەی جیاواز کراونەتەوە لە هەڵەبجە و و بەردەوامیش بەڕێزیان خەمی گەشتوگوزاری هەڵەبجەیەتی و کار لەسەر ئەوە کا کە پارێزگای هەڵەبجە لە هەموو ڕوویەکەوە زیاتر بەرەو پێش بچێ. دیارە ئێمە وەکو وەکو یەکێتییەکانی هەڵەبجەش وەکو ئەوانەی کە لە تیمی حکوومەت کارەکەین لە ناو تیمی حکوومەتیشا ئەوەی کە کادرین و لە کەرتی گەشتوگوزارا کارەکەین خەمێکی تایبەتمان هەیە بۆ گەشتوگوزار و ئامانجمانە و مەبەستمانە بە هەماهەنگی و پشتگیری حیزبەکەمان کەرتی گەشتوگوزار لە پارێزگای هەڵەبجە زیاتر بەرینە پێشەوە و خۆشبەختانە ئەو حیزبە هاوکار و پشتیوانێکی زۆر باشمانە و هیچ ئاستەنگیەک و هیچ شێنێکمان بۆ دروست نەکراوە. چەند ناوچە نۆژەن کراونەتەوە یاخود خزمەتگوزاریان تیا کراوە لەسەر دەستی یەکێتی نیشتمانی کوردستان؟ خۆی ناوچەکان بە عام ناوچەکان پێویستیان بە خزمەتگوزاری هەیە و ئێمە بە بەردەوامیش خەممانە و بە بەردەوامیش پڕۆژەی جیاواز پێشکەشەکەین بەداخەوە وەزارەتی شارەوانی و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران موافەقەت لەسەر ئەو پڕۆژانە ناکەن، چونکە ئەو پڕۆژانە پڕۆژەی ستراتیژی و گرنگن بۆ پارێزگای هەڵەبجە و ئێمە ئێستا لە ئێستایا سەرقاڵی نۆژەنکردنەوەی سەیرانگای چاوگین و لە تەوێڵە، لە بیارە، لە ئەحماوا، لە زۆربەی شوێنە گەشتیارییەکان ئێمە بە بەردەوامی چاومان لەسەریانە و بەردەوامیش بودجەی تایبەتیان بۆ دانرابوو.